بۆ کاک هێمنی بەریتانی و کاک کاروانی بارزانی و کاک شەپۆلی تەنیا و کاکە بلەی بی ئێم. بۆ کاکە ژار دێوانە و کاکە شوان تاقانە. بۆ کاک یونس سویدی سڵاو لە تۆ لە سوید. بۆ خولەکەتەر. بۆ کاک شیڤانی بەڕێز و کاک هیشامی بەڕێز. لە دوای ئەو ڕۆشتنەی تۆ خەمت پێم دەکا گێرە، وەرە ئازیزی دڵم بەو دڵم بکە خێرە. تۆی خانم باشۆ بگرە بۆ بەندە جۆرا دێرە، سوڕانی ئەم گەردوونە وەک میلی کاتژمێرە. تۆی خانم باشۆ بگرە لەو بەندەی جۆرا دێرە، سوڕانی ئەم گەردوونە وەک میلی کاتژمێرە. لێرەوە هەتا ئەوێ لەوێوە هەتا ئێرە، لێرەوە هەتا ئەوێ لەوێوە هەتا ئێرە، هێمن من بچووکی تۆم بە جوانی جۆرا دێرە. هێمن من بچووکەی تۆم بە جوانی جۆرا دێرە، بۆ کاک کاروان بەرزانی، بۆ کاک کاروان بارزانی لەو بەندەی جۆرا دێرە، ئیشەڵا ئەگەڕێینەوە، ئیشەڵا ئەگەڕێینەوە لەو بەندەی جۆرا دێرە، لە خزمەتیاندا هەمە و لە خزمەتیاندا هەمە و وا بە بەندەکەم ژێرە، تەگەری ماشێن هیشام ئەمنی هێنا ئێرە، تەگەری ماشێن هیشام ئەمنی هێنا ئێرە. ئەوە بە فارسیە. بۆ برزەردەکە و هەناسەکەی مامە بلە. ئازارێ لە دڵمایە باسێکم تەواو نەمام، ئەوەی پێمێوت هاوڕێ خۆ پشتی شکانم برام. ئەوەی پێمێوت هاوڕێ خۆ پشتی شکانم برام، ئەوجا ئەیکەمە فارسی دیڤانە چەشنێ شمام. ئەوجا دەیکەمە فارسی دیڤانە چەشنێ شمام، زانیار برام لێی دەدا و دەستەتە دەرنی کونم. کاک هێمن بەڕیتانی لە خزمەتایان برام، بۆ کاک کاروان بارزانی ئەوە هەم لەلای برام، لە خزمەتیاندا هەمە و هەتاکو بژێم برام، لە خزمەتیاندا هەمە و هەتاکو بژێم برام. بۆ کاک ئەحمەد نانەوە. ئەمن یارێکم دەوێ لە تەمەن 15 ساڵ بێ، هەرچی وتوو بڵێ ئا خۆ نەئیتیایا نەبێ. باشە شتی وا چۆن نەبێ؟ ئەمن یارێکم دەوێ لە تەمەن 15 ساڵ بێ، هەرچی وتوو بڵێ ئا خۆ نەئیتیایا نەبێ. هەر کاتێ وتم بۆ جێژوان قسەکەی بەسەر چاو بێ، چەند ساڵە لەگەڵ مندای نیتە خێرێ سەوابێ. داوامە لەو خودایە ڕەبی بێ وەفا نەبێ، داوامە لەو خودایە ڕەبی بێ وەفا نەبێ. مەسەلەی پێشینانە هەزار سڵاویان لێبێ. ئەڵێ با دەستی ماندوو هەر لەسەر زگی تێر بێ. ئەڵێ با دەستی ماندوو هەر لەسەر زگی تێر بێ. زۆر چاو ساغم بینیوە ئەگەر لە ئەقڵ کوێر بێ. زۆر چاو ساغم بینیوە ئەگەر لە ئەقڵ کوێر بێ. زۆر جار کردنەوەی ئاگر بێ نەوت بە فوش دەبێ. زۆر جار کردنەوەی ئاگر بێ نەوت بە فوش دەبێ. کەسێ گەر بەناوبانگ بێ قسەشی لە دووش دەبێ. کەسێ گەر بەناوبانگ بێ قسەشی لە دووش دەبێ. لە خزمەتیاندا هەمە و هەزار سڵاویان لێ بێ. کاک هێمن بەڕیتانی هەر برایەتیت پەرەی بێ. بۆ کاک کاروان بارزانی هەزار سڵاوت لێ بێ. بۆ کاک شەپۆل تەنیایە و ئەو ڕەحم قوربانی بێ. بلەی بیەم لێرەیە سەد سڵاو لە کەتەر بێ. بۆ کاک هەژار دێوانە سڵاوێ لەو کوڕە بێ. بۆ کاک شوان تاقانە هەزار سڵاوی لێ بێ. کاک هێمن بەڕیتانی سڵاو لە بەڕیتانیا بێ. کاک یونس سویدی ئەڵێم، کاک یونس سوێدی ئەڵێم هەزار سڵاوی لێ بێ. سڵاو لە کاکە هاوڕێ ئەو ڕەحم قوربانی بێ. شیڤان و هیشام لێرەن، شیڤان و هیشام لێرەن برایەتیتان پەرەی بێ. بۆ کاکە هاوڕێ ناسراو بە خولەکەتە. ئەم بەندە بۆ تۆیە. چەندین شاران گەڕاوم گەڕاوم ئەم دنیایە دەردەسەریم بینیوە خوا هەژاریش لەلایە. ئاوارەیم بینیوە خەمی شاریش لەلایە. ئاوارەیم بینیوە خەمی شاریش لەلایە. ماوەیەک لە غەریبی باسی بکەم بۆ دنیایە. ماوەیەک لە غەریبی باسی بکەم بۆ دنیایە. بە بێ دایک و بێ باوک ڕێک شێتە بووم خودایە. چەک هەڵگری شارێکم دوژمن تایە پاشایە. چەک هەڵگری شارێکم دوژمن تایە پاشایە. چەک هەڵگری شارێکم دوژمن تایە پاشایە. چی هاوڕێ و برام هەبوون شەهید بوون لەو ڕێگایە. لەسەر حەقی خۆمان و شاری خۆمان خودایە. ئێستا وەک غەریبێکین لەو شارە بەسەفایە. ئەوەی دۆستمان پێی کردین کوایش دوژمن ئاوایە. ئەوەی دۆستمان پێی کردین کوایش دوژمن ئاوایە. لە خزمەتیاندا هەمە و بۆوان بەزایە نایە. کاک هێمن بەڕیتانی شەر بێ بە قەد شیایە. بۆ کاک کاروان بارزانی بەرزە بە قەد شیایە. بۆ کاک شەپۆل تەنیایە و بانەڵێ دەنگی نایە. چی بکەم دەنگم دەرنایە جارانە دوت زڕنایە. چی بکەم دەنگم دەرنایە جارانە دوت زڕنایە. خۆزگە دەنگم خۆش بایە بۆم گوتبای لایە لایە. بۆ کاک بلەی بیەمە و سەرم بۆ دەڕێدایە. هەژار دێوانە لە شۆی سەرم بۆ دەڕێدایە. بۆ کاک شوان تاقانە بەرزی بە قەد شیایە. بۆ کاک وینە سویدی و چی سویدی دنیایە. بۆ تاقانەکەی بلە، پرزەردەکەی بلە، دڵەکەی بلە. خاڵە کاروان ئەڵێ هێمن نەبێ ئێمە چین؟ کۆترێکی باڵ نەخشین هەڵفڕی بەرەو کەرکوک. زۆر ڕۆی و گەڕایەوە هەواڵی هێنایەوە. زۆر ڕۆی و گەڕایەوە هەواڵی هێنایەوە. وتی لە ئاسمانیشین دایپۆشیوە ماتەمین. وتی لە ئاسمانیشین. دایپۆشیوە ماتەمی. لەوێ ئاگر ئەبارێ وەک باران دێتە خوارێ، سەبر و تەحەمول یەوێ گەر چاو بەوێ بکەوێ. لەوێ ئاگر ئەبارێ وەک باران دێتە خوارێ، سەبر و تەحەمول یەوێ گەر چاو بەوێ بکەوێ. وتم کۆتری ئازا لە مێژوو زۆر کەس بەزا، قەت مەڵێ باڵ شکاوم بە دەست دوژمن پێکراوم. خوێن لە باڵا مەچۆڕێ دیلم ئەمکەنە تۆڕێ، بۆ ئازادی بجەنگە دوژمن لا کەنار مەرگە. هەر وەک دیلی قەفەسێ پێت ناهێنن هەرەسێ، ئەوەی لە ناوت ئەبا ئەک خودا ڕسوای بکا. شەهیدانی کوردستان خوا بە بەهەشتان شاد کا. شەهیدانی کوردستان خوا بە بەهەشتان شاد کا. بۆ مام ڕەشیدی باوکی مامە کاروان. وتی ئێستا بێلانم بە شەو و ڕۆژ پەروانم، بەزارم هاوارەکەم بۆ خەڵکی باشوورەکەم. کێ لێمان نەباتەوە با خۆی تاقی کاتەوە، لە مەیدان ئەسڵ ناکەم هەرگیز سەنگەر چۆڵ ناکەم. ڕایگەیەنن بە جیهان کەرکوک جێگای بەرخودان، ڕایگەیەنن بە جیهان کەرکوک جێگای بەرخودان. وتم سڵاوتان لێبێ هەتا کوردێ لەوێ بێ، جێگای شانازی گەلن سەرماتان کە بێ حەلن. بەڕاستی تێکۆشەرن لە ئۆمەت پێغەمبەرن، لەگەڵ مەرگا شەڕەکەن سەر بە دوژمن نەویەکەن. چاوەڕێی سەرکەوتنم لێم حەرامە خەوتنم، چاوەڕێی سەرکەوتنم لێم حەرامە خەوتنم.